سڵاتێن لەبێ هاوڕێیان یێنە سەر وانێکی نوێ ئەویش مای ئێسکیوئێڵە بۆ مای ئێسکیوئێڵ. مای ئێسکیوئێڵ سەرەتا بریتیە لە دادابەیسێکی خەنجیلانە. ئەتوانیت ئیشی وەسەد، ئیشی قورس، ئیشی سووکی پێ بکەیت. دادابەیس چییە؟ دادابەیس بۆ نکاتە تۆ لە فەیسبووک پۆستێک ئەکەیت، واتە لە فەیسبووک نووسینەکە نووسی پۆستێکی، ئەمە ناچێتە ناو کۆدەکانتەوە. ئەم داتا ئەچێتە ناو سێڤەرەوە، ئەچێتە ناو دادابەیسەکەەوە. دیقەت بە فەیسبووک زانێکی سێڤەرەکەی چۆنە. دیقەت بە هەسەیەکە بڕۆ گۆگڵ، یانی گۆگڵ جوێ لە من مەگرە، بڕۆ گۆگڵ پخشت بخوێنەوە براکەم. سێڤەر فەیسبووک، هاتمەسە سێڤەر فەیسبووک. ئەمە بریتیە لە سێڤەر سێریکە. ئەم سێڤەرۆکو سەلاجەیەکە، یعنی سایزەکەی تەقریبەن لە سەلاجەیە گەورەترێکیان شتێک ئەیترەوە کۆمپانیەکان بارەزی خۆتە. هەر یەک لەم سەلاجێ بریتیە لە تریلیۆنان جێگا بایت. ئێستا سێریم گەنجە قۆزەکە، ئەمە ئەنگل بێنە پێشەوە یان ئەم پیا سێریکە. ئەمە خەریکی ڕیپێرکردنی سێڤەرەکەیە. هەندێک جار سێڤەر با بزانین سێڤەر ناوەی چییە؟ ناوەی بریتیە لە کۆمەڵە هارد و ڕام و سی پی وی، واتە کۆمپیوتەرێکە بۆ پرۆسێسکردنی داتاکانە. باشە، ئەبینین ئەمە یەکێک یەکێک تەنها یەکێک لە پارچەکانی سێڤەری دەرکردووە. ئەچێ ڕیپێریەکە، ئەچێ بۆن ئەو هاردە سووتاوە هاردێکی نوێی تێکات. باشە، ئەمەی لەبەردەمایەتی بۆ تێکشکاندنی هاردە کۆنەکەی و هاردێکی نوێی تێکە. ئەبینین سێریکە مواتە تێبگە سێڤەر بریتیە لە ملیۆنان هارد. هاردی سەر هاردی کۆمپیوتەرەکە چەند جێگە؟ باڵین یەک تێرەیە. کەواتە سێڤەر بریتیە لە ملیۆنان هارد. ئەی باشە، سوودی ئەمە چییە؟ داتاکانی تۆی تیایە. لە فەیسبووک پۆستێک ئەکەیت، ئەچێتە ئێرەوە، ئەچێتە ناو ئەم سێڤەرەوە. باشە، ئەبینی نەها خۆی هەمووی ڕوونکردنەوەی یا سێریکە هەراڵی چەک و شتی وایە. باشە، ئەمە سێڤەر. ئەی باشە، زامپ و مای ئێسکیوئێڵ چییە؟ مای ئێسکیوئێڵ بریتیە لە سێڤەرێکی خنجیلانە لە ناو کۆمپیوتەرەکەدا، تەنها لە ناو کۆمپیوتەرەکەدا. واتە کە تۆ زامپ ئەکەیتەوە، کلیک لە ستارت ئەکەی و کلیک لە ستارتی مای ئێسکیوئێڵەکەی، وەک وابێت تۆ سێڤەرەکەت هەڵکردبێ، واتە وەک وابێت سەلاجەت هەڵکردبێ. ئەی باشە، تۆ وڵی داتاکە ئەچێتە کوێ؟ ئەچێتە ناو هاردی کۆمپیوتەرەکەتەوە. ئۆکەی، ئەی باشە، من کە ئەم وێبسایتە دروستەکەم، چۆن تۆم خەڵک میبینێ؟ ئەوە لە داهاتوە باسیەکەین، باسی هۆست و دۆمینەکەی ئینشاءەڵڵاه. ئەمەش لەسەر سێڤەر و دادابەیس. ئەی مای ئێسکیوئێڵ بە تایبەتی چییە؟ مای ئێسکیوئێڵ بریتیە لە جۆرێکی دادابەیس. مای ئێسکیوئێڵ بریتیە لە زمانێک، باڵین زمانێکی دادابەیس. باشە، جۆری زۆرمان هەیە. ئێسکیوئێڵ سێڤەرمان هەیە کە ئێمەی شێریکەی مایکرۆسۆفتە. ئۆراکڵمان هەیە کە ئێمە شێریکەی سەن مایکرۆسۆفت، سەن مایکرۆس نازانم چییە، سەنە، ئی کۆمپانیای سەنە واخزانم. ئەنجا چیترمان هەیە؟ مانگۆ دی بیمان هەیە و چیش مای ئێسکیوئێڵ کە ئێمە لەسەریم. بۆچی مای ئێسکیوئێڵ؟ لەبەرەوەی زۆر زۆر بەناوبانگە، خەڵک زۆر بەکارهێنێ. و ئێستا هەندێک کەس ئەڵێن مای ئێسکیوئێڵ خێراترێکە لە ئۆراکڵ، یان بۆ بڵێن ئۆراکڵ خێراترێکە لە مای ئێسکیوئێڵ، یان هەشتێت نەیخێت. ئەمە تەنها کۆدەکەی خۆت دەورەبینێ بۆ خێرایی. باشە، من کە کەمترین کۆدم بەکارهێنا بۆ زۆرترین ئێش، ئەوە دڵنیا بکە خێرە. بەڵام هەیە ئەچێ بەقەوترین دادابەیس بەکارهێنێت، بەڵام کۆدەکانی هیچ نی، یعنی باڵین زۆر کۆدی نووسیوە بۆ کەمترین ئیش. ئەمەش واکە خاو بێت و پرۆسێسەری زۆر بێت. مای ئێسکیوئێڵ با دەست پێ بکەین، سەرەتا کلیک لەسەر ئادمینەکەین. ئادمین واتە ڕەن کردن. ئۆکەی، ڕاستەخۆ ڕووکارێک تەیاتی. ئەم ڕووکارە بریتیە لە چوونە ناو سێڤەرەکەەوە، واتە چوونە ناو دادابەیسەکەتەوە. هەموو زانیارەکانی یاویتەتێ سێڤەر ئەمە ئای پیەکەتە ئەتوانی 127.0.0.1 بنووسیت و ڕاستەخۆ ئەچی تۆ هەمان شوێن سلاش، ئەمە هەمان شوێنە، ئەمە ئی پرۆجێکتەکەتە سلاش PHP مای ئادمین، ئەمە دەچێتە ناو سێڤەرەکەتەوە. باشە، بەهەرحاڵ ئەمە بە چی دروستکراوە؟ ئەمە بە زمانی PHP دروستکراوە، یعنی سێری ئەو مهمیەتێکە. تۆ بە زمانی PHP بتوانی دادابەیسیش دروستکەی، واتە دادابەیسێکت هەبێ. باشە،
او اتعلى بي اس بي فيرجن حوت بكار هاتوا حوت شو اريك اباتشي و اوبن اس اس ال اتر معناه زانياري زور وردن اتواني خود بيان خيني تولا سلي باب زاني كين داتابيس ستراكشر اكي چونا ستراكشر اكي بيك ديل تيبل واتا كتو باسي داتابيس كير واتا كومالا تيبلك تيبل شيا بريتيا لا کمالک رو و کمالک کولوم باشه بریتیه ل کمالک رو کمالک کولوم کولوم مکان بریتیه ل نوی یعنی بلین نوی او دات او زنیاریت بنونه که من علم نام نشونه که وقت کولوم مکه چیه فرز نیم این نشون چیه رو که دات که باید سازیاتر بینی سر نامی نکه کاته که اما کلی لسر نیو اکن اما لایچاب نیو که اما کلی لسر نیو اکن پاشان یعنی ایره نهی داتابیس که چیه و حتی او پروژکتی که تو دروس یکی نهی چیه بانمونه اما لین بابلین چی نهی کم پیم بلین بابلین فلافل کاته من داتابیس اکم هی به نهی فلافل نه اره نسیم مارکیت باشه اما استا داتابیس که میه با مارکیت باشه پروژیکت کم با مارکیت لیره جوری نوسین و تایپی فونت و نوسین اکد پیلی علیه توی فرمات اکی چون بی بزمانی کردی و باشتری که تو بگشتی یوتی اف هشت حل بجرید باشتری این یعن برای من اوی خویند بیتم اوی زنیاریم نسد بیو یوتی اف هشتی جنرال سی آی باشه باشن کریت اکیم یوتی اف هشت واتا سپورتی زمانی کردیش بکرد و حتی نوسی نکنی کردی بشه تنه ایه اینجا لیره اله هیچ تیبله که نیه لنو ام داتا بیسی مرکیت ده ایه من داتا بیسی که من دروس کرد جایی نسر دروس کنی تیبله که لیره تیبله که بودنه بون مونه فوت و حتی لنو داتا بیسی مرکیت ده تیبله که منه پیلن فوت تنها او زنیارانه که لسر چیه لسر فودن لیره اتوه اله چند کولومن هبه واتا چا بون نکم نوتم فرز نیم واتا یکی کل کولومن اوید اتوید چن کولومن هبه بون نه چوار بای دیفولت گو اکین راست خود تیبلکی دروس کرد باشا لیره ایدی زور زور گرنگه لناو تیبل دا ایدی بریتی لزن اکر ایم ایدی من بان کرد واتا که ایم پیوندی من هوب ایدی واتا زنیاری او کولومن یعنی بلین زنیاری او رو بگورن زنیاری او رو همیشه و همو تیبل نایب نی ایدی و جوان تریه که هموش که تیبل دانه یکسد یکم کولوم با ایدی بی باشن لیره اوتو انکریمنت هی اوتو انکریمنت چیه؟ بریتیه لوی که در ایدیه که دوباره نبیته و تو اگر اوتو انکریمنت بکر نهینید او که تا لوازه بید و حتی ام کولوم لوازه بید نتوانین ایشی لیه سر بید بوی اوتو انکریمنت و که ام کولوم بهز بید بوی توانی همو ایشکان با بکن باشه پاشن بون نه فوت بون نه تایبتمندی فوت خواردن بون نه چی هی نوی هی نیمی هی اوکی بون مونه زنیاری هی ام فوده چون و با چی بکره و کاتی شی هی کاتی بسر چون بابلین اکسپایر دیت باشه اما تایپ اکیتی تایپ مبست من شوازی داتا تایپ اکیتی واتا ایدی پیک دیل چی انتیجر واتا جماره وارچار واتا نوسین تیکز واتا نوسینی درو دریش زور گوره دیت واتا کاتو برورد باشا ایتر اما هنش تایپ اکانی تره باش یعن تایم ستمپ واتا کاتی استا اوشتی که زیاد کراوه اما اشتی که زیاد کرده چیه؟ باشترین یعنی با ایدی انتیجره انتیجر بکر بهنه با نیم تو وارچار بکر بهنه وارچار واتا نوسینه که بابلین لب بینی صفره و با هزار پیت تیکز زور گوره دیتیلز تو تیکز بکر بهنه دیتیلز زنیاری زوره پاشن اکسپر دیت تو حول با دید بکر بینه یا وارچار بکر بینه ایتر اما این به عرضی خود اما وارچار بکر بینه باشم لیره لینسکه ایتی علی تو اتو انتیجر که انتیجر بی لینسکه چه نبید و امنه یانزه پید بید دوزار پیانسه پید بید انتیجر خوی بای دیفولت یانزه ایتی باشم با یانزه پید بید و اتا تا
چاتن نو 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 ها تا یانزم باشا انجا لیره که تو نیمت ده وارچاره هاول با 255 بره بو نوسی نگه واتا تا 255 پید بید تکستیش هستگم بای دیفول خوی ایه ده وارچار هاول با همیشه 255 بره ایسه هم اگه کلی لسر گو کن راست و خود شیکی نوس کرد راست و خود تیبلکی دروس کرد باش اما ایسه داتابیس اک منه بنای مارکت تیبلک منه بنای فود ای باشا امانی سر رو با چی بکردن اگر اما کلیک لسه داتا بایی سکب کن SQL علی تو اگر حز اکی با کود تیبل دروست که یعنی با کود ریلیشن کم که باشا اما وقت من با کلیک کلیک اما تیبل که من دروست کرد لیر SQL ما بس یوی با کود شتکن که سرچ گرانه کیوری علی امانه کیوری کنن تو اولی سیلیک تیبل فود اکن سیلیک کولوم بون ایدی table as as column as واتا امانه نو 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 کیوری کن زو گرینی وازنه مبینه export مبستم اویه علی exporting table from database بون نه کسی دوای داتابیس اکر لیکا که کلیک من لسه مارکیت کرد اما لسه مارکیت دن کلیک لسه export اکن لیره go اکن راست و خو اها ورخو سیری خواه رو کرد راست و خو داتابیس اکی کرد بفایلی واتا اگر کسی دوای داتابیس اکی لیکر دی تو ام فایلی بو انیری امپورت کسی برامر که دوائی لیا کردو اچه لیا رو امپورت اکا واتا فایل اکا حالا بجیره تو کلی لیا گو اکا باشا اپریشنس اما اتوانی دلیتی داتا بیس که زور بابتی تر اتوانی خود بیخنی تو یعن فونت اکای بگوارید تپی نوسین اگه بگوارید اماش پریویلشنز اما زور بکرم نینا بس هستکم گرنگو گرنگو جاره وزن منه بینه دیزاین دیزاین ما بس من چیه با تکه با چی با تکه با دیزاین واتا ام تیبلات با که با دیزاین اما که فود دروس من کردو او بوشه وزن با تکه با سترکچر اماش تیگشتن لداتا بیس لوانه دهاتوه اما چون بتوانین ام مارکیتا باشه ببستینو با ویب سایتا که منو واتا چون بتوانین ام داتابیس ببستینو با ویب سایت کمانو دوانه کیتر با خواهتان اسپیرم خواهتان لگم